ئەی زۆر بەداخەوە لە هەر شوێنێکا کێشە و مشتومڕ و کێشمەکێشی سیاسی، سەربازی، تیرۆر ئەبێت، بەداخەوە ئەڵێم کە یەکێک لە قوربانیەکان بەلانی کەم یان برینارەکان ئەبێت لە چینی ئێمە بێت، لە ڕۆژنامەنووسان بێت. ئەوەی کە ڕووییا لە ڕۆژاوای کوردستان بەرامبەر بە عیسام و بە محەمەد، شەهیدبوونی عیسام و برینداربوونی محەمەد بەڕاستی نیگەرانیە بۆ سەرجەم ڕۆژنامەنووسانی گۆی زەوی. بۆ؟ لەبەرئەوەی ئێمە هاوپیشەین. لە بەرازیل بێت، لە پیرۆ و ئیکوادۆر بێت، لە سین و ڕووسیا بێت، ئێمە هەر هاوپیشەی یەکترین. لە هەموو دنیایا پرۆتۆکۆلەکانی کارکردن ئەوەیە کە ڕۆژنامەنووس دەچێتە شوێنێک و شوێنێکی تر بێت بە شوێنێکی ئامن و ئەبێ بە شوێنێکی هێمن بۆ کاری ڕۆژنامەنووسی بۆ لەبەرئەوەی کە ڕۆژنامەنووس بۆ ڕووماڵکردن ئەڕواتە ئەو شوێنانە بەڵام لە بەرامبەر بەوەی کە ئەکرێت بەرامبەر بە چەکەکان کە لوولەی چەکەکان هەمیشە لەسەر سنگی ڕۆژنامەنووسەکانە بۆمبەکان و پارچەی بۆمبەکان و گڕی بۆمبەکان و فسفۆڕەکان هەموو ڕۆژنامەنووسەکانی ئێمە سووتێنن جێی نیگەرانییە. هەنێک دەوڵەت هەیە هیچ پرۆتۆکۆلێکی نێودەوڵەتی پەیڕەو ناکات لەو حاڵەتانەیا، هەنێک ئەتوانم بڵێم لایەن هەیە، هەنێک گروپی چەکدار هەیە کە حساب بۆ ڕۆژنامەنووس ناکەن لەو کاتانەیا، بەڵام لە کاتێکا کە ئەمە لە میساقی نێودەوڵەتی ڕۆژنامەنووسانا هاتووە کە ڕۆژنامەنووس مافی ڕووماڵکردنی هەیە لە هەموو شوێنەکانا بە تایبەتی ئەو شوێنانەی کە پێوترێ شوێنە گەرمەکان، شوێنە گەرمەکان مەبەست لەوەیە کە شوێنی بۆمب و شوێنی شەڕەکان و شوێنی با بڵێین شەڕگەکان و ئەو پێگانەی کە نائارامی تیایە بۆ لەبری کاری ڕۆژنامەنووس ئەوەیە. بەڕاستی من نیگەرانم، ئێمە سەرجەم ڕۆژنامەنووسانی سلێمانی نیگەرانی خۆمان دەرەبڕین، ئەوەی کە هاوپیشەیەکمان شەهید بووە، هاوپیشەیەکەمان برینار بووە، کە ئەوەی پێی ئەوترێت پرۆتۆکۆلی نێودەوڵەتی پەیڕەو نەکراوە لەم حاڵەتانەیە، کە ڕۆژنامەنووسێک ئەچێتە شوێنێکەوە دوای بۆردوومان هەموو دنیا ئەزانێت کە ڕووداوێک ڕووەیا دوای ئەوە بە چەند دەقەیەک یا بە چەند ساتێک ڕۆژنامەنووسەکان ئەگەنە سەر ئەو شوێنانە بۆ ئەوەی کە هەواڵەکە بۆ سەرجەم جیهان بگوازنەوە، بەڵام کە جارێکی تر بۆردومانێکی کە ڕوو ئەیاتەوە ئەمە بە قەسدی کوشتن و شەهیدکردنی ڕۆژنامەنووسانە، چونکە دایم بۆردومان کە ئەکرێت دڵنیان یانی ئەوە ئەمە هەر ئەتوانم بڵێم ڕەفتارێکی نێودەوڵەتییە کە ڕۆژنامەنووس ئەچێتە ئەو شوێنانە بۆ جاری دووەم بۆردومانەکە بە قەسدی لەناوبردن و شەهیدکردنی ڕۆژنامەنووسەکانە. ئێمە لێرە و لەوێ شەهیدمان لێ ئەکەوێتەوە، برینارمان لێ ئەکەوێتەوە، ڕۆژنامەنووسەکانمان بە دیل ئەگیرێن، ڕۆژنامەنووسەکانمان لێ تیرۆر ئەکرێن، بەڵام هەوڵی کۆمەڵگەی نێودەوڵەتی ئەوەیە کە ئێستا کاری ڕۆژنامەنووسی ئەوەنە فەراهەم بکات، ئەوەنە ئازادی بکات کە نەگاتە ئەو ئاستەی کە پێی ئەوترێت تیرۆرکردنی ڕۆژنامەنووس، چونکە ئەمانە بە قەسدی تیرۆرکردنی ڕۆژنامەنووسن. هەنا هەنێ حاڵەت هەیە کە ڕووئەیات ئەبوایە ڕووی نەیایە، بەس کە ڕووئەیات کەواتە کۆمەڵگەی نێودەوڵەتی بەرپرسە بە دەرەجە یەکەم، ئینجا دەوڵەتی سەبەبکاری ئەوەی کە بۆردومانەکەی کردووە هەم دیسان بەرپرسە. ئینجا بێتەوە سەر ئەوەی کە ئێمە ئەم ڕۆژنامەنووسانەمان کە شەهید دەبن پێویستمان بە دابینکردنی بیمە و دابینکردنی خانەنشینی و دابینکردنی هاوکاری هەیە بۆ کەسوکار و بۆ خێزان و بۆ ئەو ناوانەی کە لە دوای خۆیان بەجێی هێڵن. جێگەی داخە بەڕاستی ئەوەی کە ڕووی ئابوایە ڕووی نەدایە بەڵام کە ڕووی داوە لە حاڵەتێکی ئاواهیا بۆیە ئەکرێت ئێمە ناوی بنێین تاوانێک لە تاوانەکانی جەنگ. ئەگەر خوێنی ڕۆژنامەنووسێک لە هەر وڵاتێک بە فیڕۆ بڕوا و هیچ ڕێکخراوێک و هیچ کۆمەڵگەی نێودەوڵەتی و هیچ سەندیکایەک لێی نەیەتە جواب قسەی لەسەر نەکا، بێگومان ئەو کۆست و کارەساتەی کە لە ئەو ڕۆژنامەنووسە ڕوویاوە لە هەموو ڕۆژنامەنووسەکان ڕوویا. بۆیە ئێمە ئەتوانم بڵێم community یەکین، کۆمەڵگەیەکین لە جیهانا بە ملیۆنان کەس ئێمە کاری ڕۆژنامەنووسی ئەکەین. لە هەر شوێنێک و ڕۆژنامەنووسێک ئەبێ بە قوربانی گوللەیەکی زەرد کە لولەی چەکەکان ئاراستەی هەر ڕۆژنامەنووسێک ئەکرێ لە هەر شوێنێک بێگومان بۆی هەیە لە ڕۆژی دوای ئەوە ئاراستەی هەر یەکێک لە ئێمە بکرێ بۆیە ئەمە ئەکرێت IFJ و CPJ و هەموو ڕێکخراوەکان و سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانیش بە دەوری خۆی جگە لەو ڕێکخراوانەی کە لە ڕۆژاوای کوردستانا کارەکەن ئەمانە هەمووی ئەبێ یەک دەنگ و یەک هەڵوێست بن لەسەر ئەوەی کە چی ڕوویداوە بۆ ڕوویدا بۆی ڕوونەداتەوە جارێکی کە بەڵام بە داخەوە ئەڵێم ئەم ئاستە لە یانی ئەم بەرگری کردنە نەگەشتۆتە ئەو ئاستە پێویستەی کە ئێمە خۆمان هاودەنگ بین لە ناو خۆمانا کە ڕۆژنامەنووسێکمان لێ بەدیل دەکرێت، ڕۆژنامەنووسێکمان لێ شەهید دەکرێت، ڕۆژنامەنووسێکمان لێ برینارەکرێت، کۆدەنگ نین لەسەر ئەم حاڵەتە. بۆیە بێ باکانە، بێ ترسانە، بێ خەمانە دەوڵەتانی داگیرکەر و دەوڵەتانی دیکتاتۆر بە ئارەزووی خۆیان بکوژ و ببڕی ڕۆژنامەنووسان ئەکەن. ئەوەش جێی نیگەرانیەکی زۆر زۆر گەورەیە کە سبەینێ لێ هەموومان ئەقەومێ ئەم حاڵەتە. بۆ؟ لەبەرئەوەی کە سێرەکی خوێنی ڕۆژنامەنووس ئاواهی بە فیڕۆ ئەڕوات، بەڵام لە دنیایا وا نییە. لە سەرجەم وڵاتانی دنیایا کە ڕۆژنامەنووسێک شەهید ئەکرێ، ڕۆژنامەنووسێک برینار ئەکرێ، ڕۆژنامەنووسێک بەدیل ئەکرێ، ڕۆژنامەنووسێک پێشێلکاری بەرامبەر ئەکرێت، هەموو کۆمەڵگەی نێودەوڵەتی لەسەری دێتە جواب، بەڵام خوێنی کوردەکانی ئێمە بەداخەوە ئەڵێم تا ئەم ئاستەی کە ئێستا قسەی تیا ئەکەین. دیارە خوێنی ئێمە سوور نییە، خوێنەکانی ئێمە ڕەنگی ترە.